هەموو کات ئینسان دەبی خوای لەبیر. سێ دەفتەر و 50 ورەقە. ئۆتۆمبێلەکە بەهۆی خەلەلێکی شۆرتی کارەبای لەناوێ بوو. فیتمەمەکەم یەکەم جار ڕاوەستا، خەریکی فیتمەمەکە بووم. کە فیتمەکەم چاک کردەوە، دوای لە پێش سارەکە لای پاتری ئاگری کرد. کە ئاگری کرد ئەوێندەریم کوژاندەوە. ئەنی تانکەرێکیش ئاوی شادەکەن وەستا کە ئاگرەکەم کوژاندەوە. پاشان کە تانکەرەکە ڕۆی تا ئاگرەکە کۆنتترۆل بوو، هەموو چەند دقەیەک ئاین دقێک بوو، دقێک زیاتر کەمتر ئەوەندە بوو، ژۆری گڕی کرد. کە ژۆری گڕی کرد ینی کۆنتترۆلی ئەو من پێ نەکرا کە ئاگرێک کوژێنمەوە، نە حریقم پێما نە سارێکیش وەستا کە بتان بیکوژێنمەوە. تانکەراوەکەش لە کرم نەما بوو کە بڵێم بیکوژێنینەوە. پاشان کە دەرگام کردو ینی کە ئەشیاکەم دەربینم، ئەو مەبلەغە پارەی کە لە ناوی بوو دەربینم، نەمتانی هیچ بکەم، چونکە بە تەواوەتی ئاگری کرد. وەک بڵێ چۆن ینی بەنزینێکی زۆر بە سارەکەدا کردو ئەوە گڕی کرد کە نەمتوانی هیچ بکەم لە ژۆرێ. بەڵێ، ینی بەس بە ئاسانی خۆت دەرباز کرد لە ناو ئۆتۆمبیلەکە؟ الحەمدللە، بەرێ وەڵا زۆر باش بوو. ینی من نەبووم کە بڵێم لە ناو سارەکە بم ئەو کاتی گڕی گرتبی، لە دەرەوە بووم. الحەمدللە و شکر کە ینی من لە ناو سارەکە نەبوومە. بەڵێ، جگە لە زەرەر و زیانی ئۆتۆمبیلەکە، بڕی چەند پارەش لەنێو ئۆتۆمبیلەکەدا هەبوو کە سوتاوە؟ سێ دەفتەر و 50 ورەقە، یعنی 350 ورەقەی لەناو. نرخی ئۆتۆمبیلەکە چەندە؟ ئەویش نزیک 260 ورەقە. بەڵێ، ئێستا ئۆتۆمبیلەکە بە کەڵکی دووبارە چاکردنەوە دێتن؟ نا، بە کەڵکی هیچ نایبوویتە خەڵوت سارەکە و هیچ ساغی نەما، هەر هیچ ساغی نەما، یعنی سارەکە بە تەواوەتی سوتا. ئەو کاتیا تا هەری قات ئەوان کە گەیشتنەمە سارەکە بە تەواوەتی سوتا. بەڵێ، دوای ئەوەی ڤیدیۆکان لەنێو تۆڕە کۆمەڵایەتیەکان دەنگدانەوەیەکی باشی هەبوو دوێنێ، هەستت چۆن بوو کە ئەوە لە دوای ئۆستانی ئۆتۆمبیلەکە سوزدەی شوکرانە ببیت؟ بەخوای هەموو کات ئینسان دەبی خوای لەبیر بی، یعنی لە خۆشی و ناخۆشی هەردەم ئینسان دەبی خوای لەبیر و یەقینی هەبی کە خوا بە هەموو لایەک تاقی دەکاتەوە. ئەمەش دەبێت ینی ئامادە بین بۆ هەموو تاقیکردنەوەکەی خوای گەورە. ینی هەر ئینسان هەیە بە ینی برێن زەرەرێکی تر تاقی دەکاتەوە، هەیە بە ماڵە، بە منداڵە، بە ئەنواع ئەشکال. دەبێت ئینسان هەر شکری خوای بکاتن، یعنی لە خۆشی و ناخۆشی دەبێت خوات هەر لەبیر.